السلام عليكم، أنا كازدان باش. ساعات دوري سي عسرة تلفنيان بوك دوم لخوالي عساندم جان بابرين بو ماسي عرارتي من جيك سخو معما دكت نبي الله هنا لقل خمانا هشتك ماتم يلا بابرين ايرا جيك اكي زو خوش بو ماسي كتن اما هاتين بو جيك امرو باز جگه ای که خوش آورا ماسه گی فکی کرد بريده انا زوخه ترى براسي من زو فريده ترى زو فريده ها ام قلابن زور باشره ما سي زور قديكا ایرا شونی که زو خوشا بو ماسی گوری علاساس خجاره پچوک مانه گزه بو گوری فرامه ای برا coming on the bike, right? Are you on Cowan? Come on, I'm in love with Rosa Kosha. Come on, Kosha. Oh, my kid, the store. Love regret the far away. The one over the mechanic. Oh, Helen, I'll be the far as well. The far. ام قلاپا زور ماسی خوی لیدا ام قلاپا زور ماسی خوی لیدا آه من خواهی گن شکر با تو یارب ماسی گیر چاپس یا یا از ا گود وان از ا لیگل وان فرست لاین نایس بو جس گوت ماسی گوریا او ات وان یول ازور دورم دین زی گدری سو پنجام ته دوری دتس ا نایس وان چاوی Hatin, hatin, hatin. Wow, karo kuram na wa. Awa tawaw, aroy na wa. Aroy nje gaya ki taqe kino bo roji shama yuk shama mani broin. Mani hamu yan danish doon. Plan dani yan bzan ke broin. Bo je gaya terhe broin. انشاءالله روین از اشتا مرا محسی اگر هنه که نو دانش نیره هنه که من روین هنه جگه های تقریق این و جگه ایگه زور خوشا خوش دوازین ایره جگه ایگه زور خوشا بلان براستی یا
چون برادرێک ئێمەیان هێنا ئێرە لە بەروی کاتی دی دەسەرەوە گەیتێکی لێیە گەیتەکە بڵێم گەیتەکە داخراوە بەڵام مام ئەو دوو برادرە کلیلەکەیان پێێنیم لەم ڕێگانە خۆیان لەم ڕێگانە ئیشەکەن بۆی هاتین بەڕاستی جێگاکەی زۆر زۆر خۆشە هەتا وتم پێوتم ئەتوانین بە ئایلەوە بێین وتی ئەتوانم بێن بە ئایلەوە بەڵام ئەبێ کەسێک گوناسن ئەمە ناوی جێیە جێ خۆی کەسێکی زۆر باشە کوڕێکی زۆر چۆرچاکە ئەوە ئێستا بۆ نای ئاوەکان ڕۆین ڕاستی بەردێکی زۆر هێنە منیش پێڵاو نەگەڵ خۆم لێنا ئاوەکە زۆر زۆر لە خوارە ئەگەر سەیر کەن مەسافێکی زۆر هاتووین سارەکان لەوێن ئۆکەی ئەوە ئێستا هاتە ناو ئاوەکە ئەگەڕێن ئەیانەوێ خۆیان ئامادەکەن بەڕاستی ئاوەکەی زۆر زۆر گەرم و خۆشە ئاوەکەی مان تاقیکردەوە لێرە دەست پێکات بەڵام ئەمە برادەرەکان لەم لاوە سارەکە لەو بەرۆیە ئەی بگوان هەسەجی ئێستا ڕۆین ماوەیەک ڕێەکەین دووبراها دوان لە پێش بوون چۆڤەل ناو ئاوەکەیە هێشتا بەردەوام لەگەڵمانە دێ ناو ئاوەکە بزانین ئەتوانین فلای فش بگرین ئەو شۆ دەستیان کردە یارەکە بزانین کێ گرێیانا بزانین کێ براوە بیان شۆ بزانین کێ گەورەترین نانەکرێ ئەوە دەسمان کردێسە گەڕیان شکەمەبێ زۆر بەش ناو ئاوەکە ئەبێ ئەوەنر ناو ئاوی بەڕاستی ئەوە ماسێکی گەورەی ئەڵێ It's the small ones. No, that's the small ones. Oh! Once I got to the time, I got to the time. نو گد ئازاد ئەمە دوومدانێ بوو ئازاد بەڕاستی یێ کەما ئازاد گرتی چاوەز دارێکی گەورەی گرت یەڵا چاوەز یەڵا دەی یەڵا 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 با ببینم دەی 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 Nice. Mashallah, Barasi Juana. Big one, bro. No, that's a pakeri. You can eat those butter, like, they taste like butterfly. Barasi, yeah, we'll keep that. Yeah. Chavez Bravida? Chavez Bravida. Oh! You didn't know. Oh, that's the fish. Yeah. He's right there. Get away. See, Travis, get after. These are bad. Nice. These are spikes on them. I'm Masina. Can you eat them? You can, yeah. No, you can't eat them. ئەمان لە ناخورێن بەڵام بەڕاستی یەڵێ ماسێکی زۆر نیە کالۆز ئەوەی گرت کالۆز دەس تری ئۆف دم دەس نەو سەیمان ئای هەیدەر
You got it. I don't want to get you. Oh, Travis. Oh, they trying to... Fucking hell, man. But I see that is well go there. It's go there. You get your money, Travis. But I see go there. Oh, yeah, boy. Check that. Mashallah. Nice, man. I said he can go there. Lana. بیز ترافیس تام دقیقه بیز لاری بردو تو لبه بگلسه گوره ترین گوره ترین ماسیکن هرکی بیگره بیز دولاره ترافیس تا ایسا بردی سیوه اون اوون اوکی جای بگه که پیه ها ایش ماسیکی ها That's nice, Travis. Mashallah. This is my flannery. What an ugly looking fish. اوه استراحت ما کرد. اصلا هاتی نبلای سیارکا. توز استراحت ما کرد. اصلا دوباره اروینو. بشکم توزه بگیریم شو او دوباره استراحت من تاو کل اروی مراسی من زور جوانم شو من حتی درم استراحت من که دیستا سبو جاری دوم اروی نو آوکا ساعت چند استا ازا ساعت یانزو ساعت یانزو شو کاتا که زور درم بز براسی شو که زور زور خوشه هوایی که زور زور خوشه تحصیت نزانم چند دلم انگلیسی دوان دانه نه دوان دوان گیری ها تای ساتا دوانی ام دوان باید دوباره هم ترورنه آوکا این براستی شوینه که زور زور آوی شوینه که زور زور خوشو دلگیره باید تصویر یکم بایدن سیکه آوکا زور زور سینه همون من پیکو آگوین آه دست او اوی که بس چکانه Shine your light away from it, Louis. That's the one here. You ready? Grab it with your hand. Did you get it? No. Is it 20? Oh, that's a bigger. You got $20 to be honest.